باشە پرسیارێک کاک دکتۆر، ئەگەر تۆڵە سەندنەوە خراپە، ئەی باشە بۆچی هەندێک دایک و باوک بە مناڵەکانیان ئەڵێن ئەگەر یەکێک قسەیەکی پێوتی تۆ دوو قسەی پێ بڵێرەوە؟ ئەوەیە کاک گیان، ئەوە غەڵەتی ئەو دایک و باوکەیە، ئەویش لە ناو کۆمەڵگایەکە ژیاوە. ئەگەر مناڵەکەی میشکەوی تۆڵەی سەنگۆتەوانێ، بەڵام ئەگەر ئەم دایک و باوکەی کە وا ئەڵێن، ئێمە پرسیارێکی کرد بە ڕێزیان، وتمان چۆن لێبوردەیی بکەین؟ ئەگەر ئەم دایک و باوکە وایان نەوت، بیان وتایە کوڕم ئەم مناڵە چی کردووە، پاڵی پێوە ناوی، تفی لێ کردووی، جنێوی یاوە، مناڵەکە بانگ کەین ئەگەر دراوسێمان بێ، لەگەڵ باوکیا قسە بکەین، ئەڵێین ئەم مناڵەی تۆ ئاوای کردووە، ئەمە غەڵەتی کردووە، تکایە ڕێنمایی بکە، نەسیحەتی کە، باوکیشی ملی مناڵەکەی بگرتایە، دەستی بگرتایە، بیگوتایە وەرە داوای لێبوردنی لێ بکە، جارێکی شتی وا نەکەی، ئەگەر شتێکی واشتان نەبێ وەرە بە باوکی بڵێ، ئەگەر لەسەر یارییەکەیە ئەمە ئەکەین ئەمە ئەکەین، ڕێگەمان بۆ دە، مناڵن بەریەک ئەکەون. بەڵام کێشەکە ئەوەیە ئێمە ئاوا مامەڵەی لەگەڵا ناکەین بۆ ئەوەی ئەو مناڵەی کە پاڵی بەمەوە ناوە بێ گەردنی ئازا بکەین و داوای لێبوردن لە مناڵەکەی تر بکات و مناڵەکەی تر فێر نەکەین بچێت تێی هەڵڵاتەوە، چونکە ئەویش تێی هەڵڵایە و ئەویش تێی هەڵڵایە، یانی شتەکە گەورە ئەبێت، ئەمە حەقیقەتە. ئەوە پەروەردەی سەقەتی کۆمەڵگاکەمانە کە بەدوای ئینتقام و تۆڵە و لێ ئاوامان فێر کراوین. ئەڵێ جێگەی نازانم سندان قوزەڵ قورتە. ئێمە لە ناو خێزانەکانیشمان ژن و پیاو لێبوردە نین. چ کاتێ مناڵە بێ بە لێبوردە بە قوربان؟ کاتێک کە باوکی لێبوردە بێ، کە دایکی لێبوردە بێ. ئێ تۆ دایک و باوک تۆڵە لێکەکەنەوە، تۆڵە لە ئامۆزا و پورزا ئەکەنەوە، لە هەمان کاتیشا لەوانەیە هەندێ بەڕێز ئێستا بڵێ ئەمە عالەمێکی میسالیە. بۆ عالەمی میسالیە بەڕێزان؟ بۆ؟ بۆ زۆر خێزانمان نییە وایە؟ فعلا بە مناڵەکەی ڵێ ڕۆڵە وازی لێ بێنە لێی دوورکەوەرەوە. ئەمە کەسێکی شەڕانیە لێی گەڕێ کەسێکی وەکو خۆی بۆ پەیا بێ. ناهێڵێ وەڵا تۆڵەشی لێ ناکاتەوە و ئەڵێ وازی لێ بێنە چونکە کێشەمان زیاتر بۆ دروست دەبێ و فعلا مناڵەکانی وا لێکەن فێری لێ بوو دەبێ. من ناڵێم عالەمێکی میسالی دروست کەین ومان بەس ئەتوانین زۆر شت بکەین بەرامبەر مناڵەکانمان ڕێژەی شەڕ و ئاژاوە و کوشتن و تۆڵەسەندنەوە کەم کەینەوانێ. بەڵام بەداخەوە ئیتر ئەوە تێگەیشتنی و دایک و باوکەیە، دیارە ئەویش دایک و باوکی هەر وایان پێ وتووە کە شتیان مناڵ بۆ ئەوە بکەرەوە، ئەمیش هەر وا ئەزانێ و ئەیکاتەوە، بەڵام دەرئەنجامەکەی هەموومان باجەکەی ئەیەین. بەخوا لە هەر شوێنێ عونسورێکی شەڕ هەبێ هەموومان ئەبێ باجەکەی بەین. زۆر سوپاس. ئێستا چینە لای زریان خان. دەستخۆشی بەرنامەکەو لێ سوپاس ئەگەر تۆزێ نزیک کەیتەوە بۆی دەنگەکەو زیاتر بێ بەڵێ. دەستخۆشی بەرنامەکەو لێ بکەم کاک دکتۆر. کاک دکتۆر ئەگەر مرۆڤ هەموو کاتێ ئەو کەسە هەموو کاتێ لێبوردە بێ نابێتە هۆی مافەکانی لە دەست با؟ یانی ئەگەر ئێمە مەسەن کە باسی لێبوردوویەکەین ئەگەر لێبوردە بین مافەکانمان ئێڵێن لە دەسەین؟ بەڵێ هەموو جارێ. ئا زریان خان ئێمە ئەبێ جیاوازی بکەین لە بەینی ئەو شتەی کە لێبوردە ئەبین دەربارەی. ئەگەر دراوسێ زوڵمی لێ کردوویت و ستەمی لێ کردوویت و بۆ نموونە کارەبەی ماڵەکەتی بڕیوە و یاخود مزەقەیەکی لێیاوە نایەڵێ ئاو بۆ تۆ بێت، من ناڵێم ئەمە لێبوردە بە بڵێ قەینا با من ئاوم نەبێ. لە ڕێگەی دراوسێیەکەوە بێ، لە ڕێگەی گفتوگۆ بێ لەگەڵ یایکەم بۆی ڕوونەکەم و ئەڵێم ئەوەی تۆ کردووتە کاکە غێر قانوونییە، لەبەرئەوەی ئاو بۆ من نایە تۆ مزەقەکەو لێیاوە، مزەقەکەی یا لا ئەبا وەکو من یا منیش مزەقەیە دانێم یا ئەچم شکاتی لێ ئەکەم، ڕێگەی یاسا هەیە قانوون هەیە، هەندێ شت هەیە قابیلی لێبوردەیی نییە، بەڵام ناچم خۆم بە دەستی خۆم حەقەکەم وەرگرمەوە، یاسا و قانوون هەیە، خەڵک هەیە کەم بە واستە تەکلیفەکەین ئەچین شت هەیە ڕێ هەیە. بەڵام هەندێ شت قابیلی لێبوردنە ئەمەی ئەم ئێستا قابیلی ئەوەیە مافەکانی کاتی خۆی زوڵمی لێ کردووە خەسووی بەڵام ئێستا کاتێک کە لێ ئەبوورێ و گەردنی ئازاکە ئەمیش قازانجەکات مافی نافەوتێ یەکێ لەوانەی کە قازانجەکە ئەوەیە ئاشتی بۆ ماڵەکەی خۆی گەڕێنێتەوە ژنەکەی تەڵاق نایە ژنەکەی مورتاحە بێ خوای گەورە بە خاڵێکی ئیجابی بۆ نووسێ ئیمان و ئیعتیقاد و بیرو باوەڕەکەی خۆی پارێزێ گەورەی بۆ ئەمە بێ لە هەمان کاتا خەسوەکەی ناکەوێت سەر جادە لە هەمان کاتا مناڵەکانیان بەختەوەرە بن کە باوکیان نەنکی نەکردوە سەر یعنی لە بەرامبەری و ماف وەرە شت زۆر وەرەگریتەوە بەو شێوە نییە خۆ ئێمە ناڵێن کەسێ زوڵمی لێکردی نا هەندێ شت هەیە قانون هەیە و یاسا هەیە. تۆ وەرەسە مەسەلەن بۆ نمونە سەیارەیەکت کڕیوە پارەیەکی یاوەتیەوە بەڵام دوایی بەپێی مەرجەکان نەبووە بۆ یەگەڕێنیتەوە کابرا بێ پارەکە بۆ بگەڕێنیتەوە خۆمە نیە بڵێ وەڵا گەر نیازا بێ نەخێر بەڵام ڕێگەی یاسایی هەیە مناقەشە و گفتوگۆ هەیە خەڵکە نێرم مناقەشە ئەکەین خەڵکی تر کە تەسیر یعنی شێوازی تر هەیە یعنی زۆر جارەڵێ کاتێک کە مقاش هەیە تۆ دەستی خۆ بۆ سووتێنی مقاشەکە بەکاربێنە کاتی دەستکێشەیە دەستکێشەکە لە دەستکە بۆ دەسە ینی شت نییە ڕێگە چارەی نەبێ ئەگەر بێت و عقلمان بەکاربێنین بە دوایە بگەڕێن هەموو کێشەکان چارەسەرەکرێن بەڵام من لەگەڵ ئەوەیان نین و یاخود هیچ کەسێ لەگەڵ ئەوەیان نییە کە بە کوشتن و بڕین و بە تۆڵەسەندنەوەی بەم شێوە نائینسانیە بێ.